کە بۆ نمونە سەنتەری جەڵتەی مێشک لە سلێمانی توانی بوو بڕوانامەیەک لە ئاستی عێراقا بەدەست بێنێت، دواتر ئێستا باس لە ئەوە کەین کە لە شاری سلێمانی لە پارکی هەواری شار با بڵێین بانکێکی تۆو کراوەتەوە، بانکی یەکەم بانکی تۆی جینی ڕوەکیە لە سلێمانی و لە هەرێمی کوردستان، بیناکە دوێنێ تەواو بووە، مەراسمی کردنەوەی ئەم پڕۆژەیە ئەنجام دراوە و ئیتر لە ئەمڕۆوە دەست ئەکەن بەوەی کە تۆوەکان کۆبکەنەوە. جا بۆی کە لەسەر ئەم پڕۆژەیە، گرنگییەکەی، شێواز و پڕۆسەی کۆکردنەوەی ئەم تۆوانە زانیاری زیاتر وەربگرین، بەڕێز هیوا بایز شەریف، بەڕێوەبەری توێژینەوەی کشتوکاڵی سلێمانی لامان ئامادەیە. سڵاو لە بەڕێزت کاک هیوا. بەخێربێی کاک هیوا. سپاس بۆ ئامادەبوونت. لەشتان ساغ بێت، سەرقاڵ بن ئەم فەترەیە. پێمان بڵێ کە لە دوای ئەوەی کە ئیتر بیناکە تەواو بوو دەستتان کردووە بە کۆکردنەوەی تۆوەکان، تەنانەت ستاف ڕاهێنانی پێکراوە، پێمان بڵێ ئەم پرۆسەیە چۆن هەنگاوی ناوە و ئێستا ئەبێ چۆن هەنگاو بنێ؟ بەڵێ ئەوەی ڕاستی بێ ئەم کردنەوەی ئەم gene bank ە کەمتر لە ساڵێک تەواو بووە، تەبعەن بە چاودێری بەڕێز کاک قوباد و هەروەها بە هامەنگی لەگەڵ وەزیری کشتوکاڵ خاتوو بێگەر خان لەگەڵ ناوەندی نێودەوڵەتی و لەگەڵ هەروەها ڕێکخراوی فاو ئەم gene bank ە تەواو بووە. خۆشبەختانە ئێمە ئەو ستافانەی کە هەمانە دەورەیان بینیوە، هەم لە ناوخۆی وڵاتمان لە بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی دەورەیان بینیوە، هەم لە دەرەوەی وڵاتیش لە وڵاتی مەغریب لە سەنتەری gene bank ئەوەی مەغریب لەوێ دەورەیان بینیوە و چۆن دەست کەن بە سیستەمی کۆکردنەوەی ئەو تۆوانەی کە لە ناو وڵاتەکەی خۆماندایە. خۆشبەختانە سەرەتای دەستپێکردن ئێمە کە وەختێک کە پلانمان داناوە سەرەتا وا دەیانین کە هەموو ئەو تۆوانە کۆکەینەوە کە کاریگەری هەیە لەسەر ئاسایشی خۆراکمان بە تایبەتی داوێنەرەوەکان و پاقلەمەنیەکان و نیسک و نۆک و هەموو ئەوانێک بۆ ئەوەی وا لە جوتیاران بکەین کە پاڵپشت بن بە خۆیان و ئێمەش خۆمان وڵاتەکەی خۆمان بکەوینە سەر پێی خۆمان و ئەوەنە پشت نەبەستین بە هاوردەکردنی تۆو لە دەرەوەی وڵات. باشە کەواتە منیش دەست خۆشیتان لێ ئەکەم بەڕاستی ئەمە کارێکی زۆر گرنگە و و تایبەتمەندیەکی باشە بەخشێ بە شارەکەمان کە ناوەندێک یاخو بانکێکی جینی ئاوا لە شارەکەمانا بێ ئەمە چەندەیەکی کە ئەزانین قەدری چۆنە چونکە ئێمە بۆ کۆکردنەوەی تەواوی ئەو تۆیانە هەیە لە ناوچەکانی کوردستان بۆ ئەم بانقە بۆ مانەوەیان بۆی کە بتوانین جارێکی تر بە تایبەتی بەرهەمە کوشتوکاڵیەکان ئێستا چۆن تیمەکانتان ئامادە کردووە بۆ نمونە لە هەر ناوچەیەک ئەو تۆیانەی کە پێویستە کۆبکرێتەوە دوایی توێژینەوەی لەسەر کەی ئەنجا لەم بانقەیە هەڵبگیرێ. سەرەتا بە پێی ئەو پلانەی کە دامان ناوە و لەگەڵ ئەو لێپرسراوانەی ئەوێ کە دانیشتوون قسەمان کردووە، با بڵێین وڵاتی کوردستان ئەیکەین بە چەند زۆنێکەوە، ناکرێ یەکسەری بە هەموو لایەکا دەربچین، نا ئەبێ بە شێوەیەکی سیستەماتیکی بێت، سەرەتا لەوەچێ بەرەو دەربەندیخان بڕۆین، بەرەو قەندیل بخۆین، ئا بەو شێوەیە ئەیکەین بە چەند زۆنێکەوە، وردە وردە ئەو تۆیانە هەم تۆوە کێوییەکان کۆکەینەوە، هەم تۆوی طبیەکان کۆکەینەوە، تەندروستیەکان ئەوەی کە لە بواری تەندروستیا بەکارئەهێنرێت، هەم تۆبی تۆوە با بڵێین عەتریەکانیش کۆکەینەوە، چونکە هەموو ئەمانە ئەم تۆیانە کاریگەری خۆی هەیە لە لە بواری بازرگانیە، لە بواری بەرهەمێنانی تۆو ئەوانەیە بەو شێوەیە کارەکەن. لە دوای چوون با بڵێین دەرچوونیان بۆ شاخ و داخەکان بە تیم دەرچوو وەرگرتنی هەم شوێنەکەی کوێیە هەم بە لە ڕێی GPS ەوە ئەو نوقتەیە وەرئەگیرێت کە ئەو تۆی تیا کۆکراوەتەوە کە کۆکرایەوە ئەهێنرێتەوە بۆ سەنتەری gene bank ەکەمان لە سەنتەری gene bank ەکەمان پاککردنەوەی بۆ کرێت لە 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 هەموو ئەو نەخۆشی شتانەی کە هەیەتی دوای ئەوە نمونەکانی لێ وەرئەگیرێت و بە هەمان شێوە لە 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 نەخۆشیەکان لە بەشی تاقیگەمان هەیە بزانێ ئایا هیچ نەخۆشیەکی هەیە ئایا ئەم ئەم تۆوە قابیلی ڕوانەوەی هەیە زیندووە هەموو ئەمانە دائەنرێت و هەڵئەگیرێت. لە دوای چەند ساڵێکی تر لەوەچێ لەوانەی پێنج ساڵی تر یا 10 ساڵی تر ئەم تۆوەی لێ وەرئەگیرێتەوە لە field ی با بڵێین لە حەقلی لە کێڵگەی gene bank ەکەیا لەوێ سەر لە نوێ ئەڕوێنرێتەوە ئایا بزانین ئەو تۆوانەی کە هێناومان قابیلی ڕوانەوەیان هەیە ئەژیەنەوە. بەدەر لەوە بەشێکی تریشمان هەیە پێش ئەوەی ببێتە بەشی freezing با بڵێین بەشی بەستن کە تیایا هەڵگیرێت لە ناقس 20 تا هەڵەگیرێت. ئەبێ ئەو تۆوانە وشک کرێنەوە، هەنێک تۆومان هەیە هێشتا ڕتوبەی تیایە، ئەبێ ئەو ڕتوبانەی بێنی دابەزێنینە خوار تەقریبەن 5 بۆ 7 بۆ ئەوەی ئەو جەنینەی کە لە ناو ئەو تۆوە هەیە نەفەوتێت، چونکە ئەگەر ڕتوبەکەی زیاد بێت ئەبێتە هۆی فریزین و بەستنی جەنینەکە ئەو کاتە تۆوەکانمان ئەفەوتێت. لە ڕاستیا بیخەنە دۆخێکی خەوەوە. ئەبێ دۆخێکی خەو بێت بۆ تەقریبەن بۆ سەروو 50 ساڵیش هەڵئەگیرێت ئەم تۆوانە تێگەی بۆ ئەوەی نەوەی داهاتوومان ئیسفادەیان لێکەین لەوە چێ ئێمە خۆمان ئیسفادەیان لێکەین بەس ئەم هەموو کار و ئیشانەی کە ئێمە ئەیکەین بۆ نەوەی داهاتوومان سبەینێ نەوەی داهاتوومان نەڵێن باشە لێپرسراوێک نەبووە کەسێک نەبووە ئەم توانەی بۆچی بۆ هەڵنەگرتووین کەواتە ئێمەش ئەبێ هەوڵی ئەوە بەین و سبەینێ گلەیی لە ئێمە لەسەر ئێمە نەبێت. ئەسڵەن کاک هیوا هەندێک دۆخی شەڕ وەکو شەڕی سوریا هەندێک جار وەکو ڕووداوە سروشتیەکان وەکو لافاو و ئەمانە ئەڵێن زۆر جار مەترسی دروست ئەکا بەڵێ ئێمە هەر بۆیە ئەمە هەوڵێکیشە بۆ ئەوە. ڕەحمەت لێبێ دەستت خۆش بێت یەکێک لەو هۆکارانەی کە ئەو توانەی کە تیا ئەفەوتێ بۆ ئەوەی نەگەینە ئەو حاڵەتە چونکە یەکێک لە گۆڕانکاریەکانی ژینگەمان هەیە ئێمە یا بەهۆی وشکە ساڵیەوە یا کەمبارانیەوە یا لافاوە یا بەهۆی کارەساتی سروشتیەوە یا بەهۆی شەڕەوە کاتێک کە زراعە لەناو ئەچێ، کشتوکاڵ لەناو ئەچێ، ئێمە ئەو توانەمان هەبێ لە وڵاتەکەیا. تێگەی کە وڵاتەکە لە شوێنێکمان هەبێ، سەنتەرێکمان هەبێ، ئەم توانەی تیا هەڵگیرێ، سوو دووبارە کشتوکاڵ دەست پێ ئەکاتەوە و ئەو کاتە پشت بە خۆمان ئەبەستینەوە. باشە کاک هیوا لەگەڵ ئەوەی کە لە سەرەتای بڕیاردانی ئەم بانقەوە بەڕێز کاک قوباد خۆی چاودێری بانقەکەی کرد زۆر لە دامەزراندنیشیەوە لەو کۆڕەشی کە خۆی تیایا قسەی کرد تا چەند هەوڵایەت بۆ نموونە ئێوە بت وەکوو یانی بەڕێوبەری توێژینەوەی کوشتوکاڵی، بەردەوام ئێوە ئەو بابەتانەی کە زۆر گرنگە لەم بانقەیا هەبێ، یانی ستافی تایبەت، تیمی تایبەت، کەسان ئەگەر نەبوو لە دەرەوە بانگێشت بکرێ بۆ ئێرە، کردنەوەی خولی تایبەت، چونکە ئەمە بۆ ساڵێک و دوو ساڵ نییە، ئەمە بۆ نەوە بۆ نەوەیەکی ترە، بەردەوام ئەبێ کەسی باشتر و ڕاهێنارتر و تا چەند لەگەڵ ئەوەیا ئێوە هەماهەنگی دروست دەکەن لەگەڵ ناوەندە ئەکادیمیەکانا، بۆ نموونە ئێمە کۆلێژی کوشتوکاڵمان هەیە، چەندین پرۆفیسۆرمان هەیە، لەوانەیە ئەوان زیاتر سوود بە ئێوە ببەخشن و ئەم پەیوەندیانە تا چەند هەوڵی بوێن و کەموکوڕیەکانیشتان تا چەند ئەخەنە بەردەمی بەڕێز کاک قوباد بۆی بۆتان چارەسەر کات؟ بەڵێ بە تەئکید ئێمە. هەم با بڵێین وەزارەتی خوێندنی باڵا کۆلێجی کشتوکاڵ ئەبێ هاوکارمان بن چونکە ئێمە بە تەنیا ناتوانین ئەم کارە بکەین ڕاستە ئێمە ستافەکانمان هەمووی دکتۆرا و ماستەر و کەسی لێهاتوون بەڵام ئێمە لەگەڵ ئەوەشدا ئەبێ پشت بەوانیش ببەستین هەم دەورات لە دەرەوەی وڵات نێوەندی ناوەندی با بڵێین هەم فاوە هەم ناوەندی نێودەوڵەتیە ئەبێ ئەوانە هەمووی بێنە سەر خەت چونکە ئەمە کارە کارێکی ڕاستە نیشتیمانی هەرێمیە لە هەمان کاتیشا نێودەوڵەتی و جیهانیشە ڕاستە لەوە چێ ئەم توانە ماوەیەکی تر کۆمەڵێک زانا بێن توێژینەوەی لەسەر بکەن و پەرەی پێ بدەن کە لە بواری هەم با بڵێین نەبێتە هۆی ئەوەی کە جینێکی بەهێزمان هەیە بۆ بەرهەمێنانی تۆوێک کە بەرگری لە جۆری نەخۆشییەک بکات یا بەرگری لە وشکەساڵی بکات و تەحەمولی کەمئاوی هەبێت یا خاکێکمان هەبێ با بڵێین خوێی زۆرە تەحەمولی ئەو خوێ بەرزە بکات کەواتە ئێمە یەکێکە لەو هۆکارانەی کە ئەم gene bank ە کراوەتەوە بۆ ئاسایشی خوراکی وڵاتەکەمانە، لەگەڵ ئەوەشدا بەڕێز کاک قوباد هەمیشە لە هاوکارمان بووە و هەروەها بەڕێز بێگەر خان وەزیری کشتوکاڵ و سەرچاوەکان هەمیشە هاوکارمان بووە، ئەڵێ هەر پێویستیەک پێداویستیەک شتێک هەیە زووتر پێمان گەو ئاگادارمان کەنەوە بۆ ئەوەی بکەوێتە سەر پێی خۆی ئەم gene bank ە. باشە جا کاک هیوا بەڕێزت باست کرد وتت تۆی ڕووەکە جیاوازەکان کۆ ئەکەنەوە. بە تایبەت ئێستا کاتێک باسی ئەم بابەتە ئەکرێت لە بابەتی کشتوکاڵە زۆر گرنگیەکەی زیاتر دەرئەکەوێت. ئێستا تۆیەک کە جوتیارانی ئێمە بەکاری ئەهێنن بەشێکی زۆری لە دەرەوە دێت، ئەمان هاتوون لایەنە بازرگانیەکەیان لێک داوەتەوە هەر بۆیە وایان لێ کردووە ئەم تۆوانە مەجالی زیاد کردنی نیە. تۆ ناتوانی ساڵێکی تر یان چەند ساڵێکی تر هەر لەسەرەوە ڕووەک و بەرهەم وەربگریتەوە ئەگەر وایە جا بەڕێزت قسەکە لە ڕووی زانستیەوە پێم بڵێ کە وایە جا ئێستا کاتێک کە بابەتێکی بازرگانی لەم جۆرە لە وڵاتان کاریان لەسەر کردووە ئایا بۆ نمونە ئێمە ئەتوانین تۆیەکی لەم جۆرە بیهێنین لەم بانکانەیە کاری لەسەر بکەین بۆ ئەوەی کە ئێوە بتوان جیلی دواتری لێ وەربگرن بتوانن بەروبوومی تری لێ وەربگرن یان نا تەنیا ئەبێت ئەوە بێت کە لە ناوچەکەی خۆمانەیە؟ خۆی قسەکە تەواوە جێی خۆیەتی ڕاستە ئێمە ئەو توانەی کە ئەیهێنین ڕاستی لە ڕووی بازرگانیەوە بازرگانەکان کە کاتێک تۆ ئەهێنن بۆ وڵاتەکەمان ئەو پەڕی ساڵێک دوو ساڵ بەرهەمی زۆرمان ئەهاتێ دوای ئەوە. گۆڕانکاری بەسەرایەت و بۆ ئەوەی چی وایان لێ کردووە دەستکاری جیناتیان کردووە کە ئێمە نەتوانین پشتی پێ ببەستین و زیادی کەین لای خۆمان بۆی هەمیشە پشت بەوان ببەستین و داوای تۆویان لێ بکەینەوە کە ئەمەش بارگرانێکی لە ڕووی ئابووریەوە بۆ جوتیاران زۆر زۆر کردووە زائیدەن لەگەڵ ئەوەشا کە ئەو تۆوانەی کە ئەیهێننە ئەم وڵاتە لە وڵاتەکەی خۆت پەروەردە نەکراوە لەوەچێ تووشی نەخۆشی بێ لەوەچێ تووشی تەحەمولی کەم ئاوی نەبێت یانی ئەو ئەو گۆڕانکاری ژینگەی لە وڵاتەکەمان هەیە کاریگەری زۆر خراپی هەبێ لەسەری. بۆ ئەم مەبەستە ئێمە کاتێکە خۆشبەختانە پەیوەندیمان هەیە هەم لەگەڵ ڕێکخراوی سمیت هەم لەگەڵ ڕێکخراوی ئیکاردا تۆوەکان لەوێ بۆمان ئێنە هەمووی چەند گرامێکە با بڵێین 50 سێتە 100 سێتمان بۆیەت ئێمە ئەم سێتانە لە وڵاتی خۆمان بۆ ماوەی سێ ساڵ تا پێنج ساڵ توێژینەوەی لەسەرەکەین ئایا بەرگەی ئەم وڵاتەی ئێمە ئەگرێت چ نەوعێکی باشە مقاڕەنەی ئەکەین. بەراوردی ئەکەین لەگەڵ ئەو تۆوانەی کە لە وڵاتی خۆمانا سەرکەوتوو بووە. تێگەی ئنجا ین کام دانەیان لە هەموویان سەرکەوتوو لە ڕووی ئینتاجیەوە، لە ڕووی quality یەوە، لە ڕووی با بڵێین لەگەر لەسەر گەنم قسە بکەین، لە ڕووی بە کەڵکی نان کردنیەت، گلۆتینی چۆنە، پڕۆتینی چۆنە، هەموو ئەمانە کە ین کرد ئنجا ین ئەم تۆوانە کە زیادەکەین هەمووی 50 کیلۆیەکی لێ بەرهەمەهێنین لە دوای چوار ساڵ ئەینێرین بۆ وەزارەت، وەزارەت هەمانگی ئەکا لەگەڵ وەزارەتی بەغایە. ئەم تۆوانە ئەنێرن بۆ وێ. وەزارەتی بەغا سەر لە نوێ ئەم تۆوانە 50 کیلۆیە دابەش ئەکا بەسەر هەموو عێراقا. لە هەموو عێراقا ئنجا توێژینەوەی لەسەر ئەکەنەوە. داتاکان هەر هەمووی کۆ ئەکرێتەوە. ئنجا لە ئاخریا پێمان ئەڵێ ئەم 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 سنفە کە ناوتان ناوە، بۆ نموونە سلێمانی دوومان هەبوو لە 2016 کا تا ئێستاش هەر جوتیاران پشتیان پێ بەستووە و هەم. بەڵێ لە با بڵێین لە 2016 وە تاوەکو ئێساوە تقریبەن 10 ساڵە پشتی پێ بەسراوە جوتیاران ئیسفادێکی زۆریان هەیە هەم بەرگری نەخۆشی هەیە هەم بەرگری زۆر ئاوی هەم بەرگری وشکەساڵیشی هەیە یانی تەحەمولی هەمووی ئەوانەی هەیە ئەم سێ تۆوی ترمان بەرهەم هێناوە سلێمانی دە سلێمانی شەش بە توێژینەوە چوار ئەمانەش لە ڕووی سیفاتەوە لەگەڵ وڵاتەکانی خۆمانە گونجاون و ناردووشمان و ئێستا شەهادەشی هەیە و وردە وردە لەوە چێ ئەمساڵ بگاتە دەست فەلاحەکانی خۆمان. ئەی یەخوا دەستان خۆش بێ مە کارێکی زۆر باشە بە تایبەت بەس لەسەر بەروبوومە خۆراکیەکان کارەکەن یاخود کۆمەڵێ تۆوی کە هەیە کە پەیوەستە بە دار و درەختی ناوچەکەمانەوە یانی زۆر جار هەیە ئەمانەش پێویستە بۆی لە ناو نەچن هەڵبگیرێن لەوانەیە ئێوەش تۆژینەوەی لەسەر بکرێ لە هەندێ ناوچە جارێکی تر کاری لەسەر کەنەوە هەم لە ڕووی سەوزاییەوە هەم لە ڕووی دار و درەختیشەوە زیاد بکرێت. خۆشبەختانە ئێمە باڵێن بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی پێنج وێستگەمان هەیە، وێستگەی زڕگوێزمان هەیە هەر تایبەت بە نەمامەکانە، هەم هەنارە، زەیتوونە، قۆخە، هەنجیرە، هەموو ئەمانەمان هەیە، بەڵام وێستگەکانی ترمان نا، تایبەتە بە بەرهەمێنانی دانەوێڵەکان و پاقلەمەنییە، نۆکە، نیسکە ئەمانەیە، چونکە هەڵکەوتەی جوگرافیایی بەو شێوەیە دروست کراوە و لە. لە ڕووی هەڵگرتنی ئەم چونکە زۆربەی ئەو درەختانەی کە هەمانە بە تایبەتی زەیتونەکان و هەنارکان ئەمووی دایکانن لە 2012 وە توێژینەوەی لەسەر کراوە تەحەمولیان هەیە لەگەڵ گۆڕانی ئەم ژینگەی کە ئێمە هەمانە بە کەڵگیە بە کەڵک نایە نمونەیان لێ وەرگیراوە و چەند لەنوێ زیاد کراوە لە ناوچەکانی تریشمان بۆ نمونە لە گرجان لەگەڵ زڕگوێزە ئاووهەوایان فەرقێکی هەیە لە ڕووی بەرز و نزمی لە ئاستی ڕووی دەریاوە، ئایا تەحەمولی ئەم گۆڕانکارییەی هەیە نییەتی، بەو شێوەیە ئێمە توێژینەوەمان لەسەر کردووە. بەپێی ناوچەکان مامەڵە بەپێی ناوچەکان مامەڵە کردین، بەڵێ. باشە کاک هیوا لە وڵاتان بەروبوومەکان بە تایبەت ئەگەر ئێستا تۆزێک چون بابەتی کشتوکاڵ بابەتێکە کە زۆر جار سەربەخۆییەک تا ڕادە ئەبەخشێت بە ئەو وڵاتە بۆ کورد زۆر زۆر بابەتێکی گرنگە، ئەبینین ئەگەر تایبەتمەندییەک لە ئەو ڕووەکەیا هەبێت باش بێت پەرەی پێ ئەیەن، ئەوەشی کە وەکو عەیب هەژمار بکرێت بۆ نمونە زوو لە ناو ئەچێ بەروبوومەکە لەوانەیە بە قسەکەی بەڕێزت بەرگەی کەماوی نەگرێ هەموو ئەمانە کاری لەسەر ئەکەن لە ڕووی جێنێتیکیەوە بۆ وەی کە چاکی بکەن. لای ئێمە ئەم دەستکاری کردنی جێنێتیکی تۆوە وەکو زانست هەیە؟ بۆ نمونە ئەگەر هەیە لە ئەم gene bank ە ئەنجامەدرێت پرۆسەی دەستکاری جێنێتیک یان نا؟ نا سەرەتا ئێستا ئێمە لە مەرحەلەی بیدایەتاین سەرەتا دەستمان پێکردووە نا جارێ هێشتا دەستکاری جینات ناکرێت ئێمە وەکو خۆم بەس تەنها هەڵگرتنە بۆ ئەوەی فریای ئەو گۆڕانکاری ژینگەیە و فریای ئەو گەرمی زەویە بکەوین چونکە وڵاتی عێراقیش یەکێکە لەو وڵاتانەی کە بەر ئەو پشتێنە گەرمیە کەوتووە بۆی تۆوەکان مەسێ سەرەتا تۆوەکان هەڵەگرین ئەمە لە gene bank ەکەیە. ئەمە لە gene bank ەیە ئنجا دوایی کاری لەسەر ئەکەین. لای ئێمە زانستی وا هەیە؟ بەڵێ هەیە لە وڵاتی کوردستانی خۆشمانا هەیە لە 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 زانکۆی سلێمانی هەیە کە توانن لە ڕێی شانەکانەوە پەرە بە بەو جیناتە بدەن کە. کە کە لەگەڵ ژینگەی وڵاتەکەمان ئاگونجێ. بەڵێ ئەکرێ بەڵام پێداویستیەکان هێشتا لە ئاستی خۆیان نییە چونکە پێویستیەکی زۆر زۆری هەیە ژووری تایبەتی ئەوێت هەروا ئاسان نییە تۆ بتەوێ وڵا دەستکاری جیناتەکەم و بەرهەمی شتێکی بەرهەمێنم. کاک هیوا لەگەڵ ئەوەی کە جەنابت ئاماژەو پێیا هەر تۆیەک دوای ئەوەی کە ئێوە توێژینەوەتان لەسەر کرد دوای ئەوەی کە ئەچێتە عێراق لەوێش کۆمەڵە توێژینەوەی لەسەر ئەکرێ ئەگەر لە توێژینەوەکەیا پلەبەندی خۆی وەرگرت سەرکەوتوو بوو ئەتوانێ مۆرکی سلێمانی پێوە دیار بێت یاخود ئەو ناوچەی کە ئێوە تۆوەکەتان لێ هێناوە؟ بەڵێ بە تەئکید ئێمە خۆی دوو جۆر توێژینەوەمان هەیە ئێستا ئەگەر ئێمە بمانەوێت breeding بکەین لە لە بواری گەنمدا بەرهەمی بێنین ئەبێ دەستکاری زۆر زۆری بکرێت تەقریبەن ماوەی دە ساڵی پێ ئەچێت ئەم دە ساڵە زۆر زۆرە بۆ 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 پلاندانان بۆی هەتاوەکو ئەو بەرهەمەت دەسەکەوێت لە دوای ئەوەی کە دەسیش کەوت ئیحتیمالی هەیە سەرکەوتن نەبێت لە وڵا لە لە ئینەکەی خۆمان بۆ ئەم مەبەستە ئێمە هاتووین پشتمان بەو تۆوانە بەستووە کە لە دەرەوەی وڵاتەوە بۆمان یەت باشە. ئەمە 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 ڕێکارە یاسایەکەی خۆیاتی بۆ ئەوەی فریای ئەوە بکەین کە ئاسایشی خۆراکمان دانەبەزێت ئابووری وڵاتمان دانەبەزێت جوتیارەکانمان دوو ڕۆژی تر گلەیی ئەوەمان لێ نەکەن بڵێ کوا هیچ بەرهەمێکتان نییە چەند ساڵە ئێوە چییەکەن لەم وڵاتەیا ئێوە کەسانێکی ئەکادیمین نابێ بکەونە سەر ڕێگەی خۆتان کەواتە ئێمە هاتووینەتە سەر ئەو ئینەی کە ئەبێ تۆیەک بەرهەم بێنین کە پاڵپشت بێ بۆ جوتیارانی ناوچەکەمان، بۆ وڵاتەکەمان. باشە. دەستتان خۆش بێت. بێگومان ئێوە بەدواداچوونتان لە ڕووی زانستی و توێژینەوەوە زۆرە و لەوانەیە تەنانەت داتایەکتان لەبەردەستا بێت کە لانەیە هەندێک لە ڕووەکەکان لە هەرێمی کوردستان یان لە کوردستان بە شێوە گشتیەکەی مەترسی لەناوچوونی لەسەر بێ وەکوو زۆرێک لەوانەیە لە ناوچەکانی دیکەی جیهان. جا بەڕێزت ئەگەر پێمان بڵێی بۆ نموونە لە ئیش و کاری ئێوەیا ئەولەویەتێک هەیە ئەمانەی کە مەترسی کەم بوون یان لەناوچوونیان لەسەرە زیاتر هەوڵبن بۆوەی کە تۆی ئەمانە وەربگرن بۆوەی کە بپارێزرێت؟ خۆی سەرەتای گۆڕانکاری ژینگەکە وا دەست پێ ئەکات نەگەیشتوویتە ئەو مەرحەلەی کە با بڵێین تووەکانمان لە ناوەچێت. یەعنی لە خوا بەزیابێ ئێمە ترسی ڕووەکمان نییە؟ ترسی ڕووەکمان نییە هێشتا بڵێین هەموویمان لە ناو چووە، نا لە ناو نەچووە بە تەئکید. بەڵام ئێمە گۆڕانکاری ژینگەیی چاوەڕێی ئێمە ناکات، چونکە ئێمە بتانەوێت کاریگەری بخەینە سەر کەمبوونەوەی گۆڕانکاری ژینگەیی زۆر زۆر بە خاوی ئەڕوات، چونکە میکانیزمێکی تایبەتی خۆی هەیە، تۆ ئەو هەموو سەوزایە بکەیت ئەو هەموو مینەکەی بۆ ئەوەی گۆڕانکارییەکە دروست نەبێت، نا. ئەمە بەدەست ئێمە نییە، عالەمییە، جیهانییە. کەواتە ئێمە فریای ئەتوانین فریای ئەوە کەین تۆوەکانمان کۆکەینەوە جارێ. ئنجا دوایی ئیش لەسەر ئەوە بکەین کە کاریگەرییەکانیان کەم بکەینەوە هی گۆڕانکاری ژینگەیی. زۆر باشە. بۆ زۆر کات پرسیاری ئەوە ئەکرێ بۆ نموونە ئێمە چەندین خوێندکارمان هەیە لە زانکۆ، من بۆ زۆر جەخت دەکەمەوە لایەنە ئەکادیمیەکە چونکە زۆر جار پشت بەستن بە کەسە ئەکادیمیەکان زۆر گرنگی و تایبەتمەندی هەیە. ئەو ستافانەی کە ئێوە دیاری ئەکەن بۆ ئەم gene bank ە هەمووی ستافی ناوخۆیی خۆمانن یاخود ستافن لە دەرەوە هاتوون؟ لە ئێستایا بەڵێ هەموو ستافی خۆمانن هیچ دەرەوەی وڵاتمان نییە ڕاستی چونکە وەک پێشتریش وتم وتم هەموویان دەورەیان بینیوە و لە هەمان کاتدا پشتیشمان بە کشتوکاڵی با بڵێین زانکۆی سلێمانی بەشی کشتوکاڵەکەی هەیە، پشتیشمان بەوان بەستووە، بەڕێز دکتۆر نەریمان کە ئەوانیش لەو بوارەیا کاری خۆیان کردووە، بەڵێ بە تەئکید. لەگەڵ ئەوەشدا هەروەها پشت بە ڕێکخراوەکانی دەرەوەی خۆشمانی هەر ناوخۆی ڕێکخراوەکانی خۆمان پشتیش بەوان ببەستین، چونکە تۆ جیاکردنەوەی سنف و ئەوانە هەمووی لە ڕووی ئەکادیمی و پسپۆڕییەوە فەرقی هەیە، ناتوانی تۆ سنفێک دانێی بڵێی ئەمە چییە و هەموو ناوی تایبەتی خۆی سەر بە چ عایلەیەکە، سەر بە چ با بڵێین خانەوادەیەکە و نا ئیسمی عیلمیەکەی چییە و هەمووی ئەبێت جیا بکرێتەوە. بۆیە نەخێر هەر ئەبێ پشتیش بەوان ببەستین، بە تەنیا ناکرێت. ساغ بێ. جا ئێستا مادام بەڕێزت لە لای ئێمە ئامادەی، سەرباری ئەوەی کە هەندێک زانیاریمان لە سەر gene bank ەکە وەرگرت لە ڕێگەی بەڕێزتانەوە، بەڕێزت لە بەڕێوبەرایەتیەکەتان واتە بەڕێوبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی سەرقاڵی ئەوەن کە ئەسڵەن کار لەسەر هەندێک بەروبووم ئەکەن، نەعنایە، پێم وابێ کاهووە، جۆرە جیاوازەکانی گەنمە، زەعفەرانە، ئەوەنەی میوانەکانی ئێمە خۆیان باسیان کردووە، جا ئەوە بەڕێزت پێمان بڵێ هەر کار لەسەر ئەمانە ئەکەن لە کێڵگەیا خەریکن پەرەیان پێیان تاقیکردنەوەیان لەسەر ئەنجامە، پێمان بڵێ زیاتر لە بەڕێوبەرایەتیەکەیەوە من هەندێکم باس کرد لە ڕێگەی ئەو زانیاریانەی میوانەکانمان کە باسیان کردبوو جا خۆت بەڕێزت پێمان بڵێ لە بەڕێوبەرایەتیەکەی ئێوە چۆن هەنگاو ئەنێن؟ لە بەڕێوبەرایەتیەکەی ئێمە لەبەر ئەوەی کە زیاتر کار لەسەر بنەتۆوەکەین بۆچی لەسەر کار لەبەرئەوەی ئاسایشی خۆراکیمان لەسەرە ئێمە بەرکە بەڕێوبەرایەتی توێژینەوە تەتبیقیە ئیش لەگەڵ فەلاحاکەین. فەلاح کێشەیەکی هەیە، موشکیلەیەکی هەبێ ئەبێ بۆی چارەسەر کەین. بەدەر لەوەی کە چارەسەرمان کرد، ئێمە ڕاستەوخۆ ناتوانین بە فەلاحەک بڵێین ئەمە کێشەکەتە، ئەمە کارەکەتە، نا. بەڕێوەبەرایەتی ڕێنماییشمان هەیە، لەگەڵ ئەوە هەماهەنگی ئەکەین. هەر توێژینەوەیەک ئەکەین کە سەرکەوتوو بوو، بەڵێ چارەسەری کێشەکانمان کرد، ئنجا لە ڕێی ڕێنماییەوە کۆبوونەوەیەکی بۆ ئەکەین لەگەڵ فەلاحەکان و با بڵێین دەستخۆشییەک بۆ ئەو کەسانەی کە ئەم توێژینەوەیان کردووە بە فەلاحەکانن بڵێن ئەمە ڕێکارە یاسایەکانە ئەبێ بەو شێوەیە کار بکەی، بەو شێوەیە کار نەکەی بەرهەمەکە لەناوەچێت. وەکو پاڵپشتی عێراق لەبەرئەوەی پاڵپشتی بنەتۆمان هەیە لە دانەوێڵەیە و پارەی بۆ تەرخان کراوە زیاتر ئێمە ئیهتیماممان بەوە یاوە بەدەر لەوەش کۆمەڵێ ستافی بەڕێزمان هەیە کە کار لەسەر بەزالیا ئەکا کار لەسەر نۆک ئەکا لەسەر پاقلەمەنیەکان ئەکا هەموو ئەم بەرهەمانە لای خۆمان گەنجینەیەکمان هەیە گەنجینەی ساردە وەکو ئەوەی gene bank نییە gene bank ە بۆ تەقریبەن بۆ سەرو 50 ساڵ هەڵەگیرێ بەڵام لای خۆوان نا. لای خۆمان ئەوپەڕی بۆ سێ ساڵ چوار ساڵ هەڵەگیرێت و نمونەی لێ سەوزەکرێتەوە و وردە وردە پەرەی پێ ئەدەین لای خۆشمان. ناکرێ ئێمە هەر تەنها پشت بە سەوزەوات و ئەوانە ببەستین، ڕاستە ئێمە ئەبێ پشت بەوانە ببەستین کە ئاسایشی خۆراکی وڵاتەکەمانی لەسەرە. بەڵێ. ئەوە ئەوە یەکێکە لە هەنگاوە ستراتژییەکەی خۆمان. کاک هیوا یەکێکی تر لەو خاڵانەی کە زۆر گرنگە بە تایبەتی ئێوە بە شێوازێکی زۆر ئەکادمی توێژینەوە لەسەر بنەتۆوەکان ئەکەن بەڵام دواجار ئەم بنەتۆیانە کێ بەکاریێن جوتیار بەکاریێنێ بەڵێ دروستە. تا چەند ئێوە هەماهەنگیتان هەیە لەوەی کە چۆن بەکاریێنێ و چۆن بەرهەمیێنێ و ماوەی چەنی پێچێ چونکە زۆر بە داخەوە ئێستا تۆزێک بێ متمانەی لای ئێمەی هاوڵاتی دروست بووە زۆر بەرهەممان هەیە ئەمەنە بە سەماد و ئەمەنە بە دەرمان گەورە ئەکرێ نە تامی ماوە نە بۆنی ماوە نە وەکو خۆی ئەتوانێ پێشکەش بەس لەبەرەی بەروبومەکە زۆر بێ بە دەرمان و بە سەماد و لە خانە پلاستیکەکانا ئەهێنێتە بازاڕەوە. نمونەشت پێ بڵێم تەماتە و خەیارەکەی کە ڕۆژانە هەموومان بەکاری ئەهێنین یانی وای لێ هاتووە نە بۆنی هەیە وەک شتێک هەر ڕەنگێکە و شێوە و قەبارەی خۆی وەرگرتووە. تا چەند چاودێریەکتان هەیە لەگەڵ ئەو بابەتەیا؟ ئێمە وەکو خۆمان ئێمە ناتوانین چاودێری ئەو فەلاحەکانە بکەین بڵێین ئایا چەنێ بەڵام ئەتوانین ڕێنمایی لەگەڵ ڕێنماییە لەگەڵ بەڕێوەبەرایەتی ڕێنماییە هاوکاریان ئەکەین. چەنێک سەماد بەکاربێنن، چەنێک مەوادی کیمیایی بەکارێنن و ئێمە هەمیشە لەگەڵ ئەوەیان کە ئەسڵەن قڕکەرە کیمیایەکانە بەکار نەهێنن چونکە ئەبێ ئەبێ فەلاح ئەبێ جوتیارە بەڕێزەکان تێبگەیەنرێت چەنێک سەمادی کیمیایی بەکار بهێنرێت ناکرێت پێی لە ستاندەر دەربچیت جاری وایە label ێک لەسەر ئەم سەمادە هەیە ئەڵێ ئەبێ ئەوەنە بۆ ئەوەنە لیتر تێکەڵ کەیت ئەنجا بیکەی بە هینەکەوە بەڵام ئەبێ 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 کەسێکی ئەکادیمی، موهەندیسی زراعی با بڵێین، سەرپەرشتیاری ئەو کێڵگەیە بکات بۆ ئەوەی بەرهەمێکمان بۆ بێنێ هەم تەندروست بێت هەم کاریگەری نەبێت لەسەر تەندروستی مرۆڤەکە خۆی. چونکە بڵێیت و نەڵێی ئێمە کاتێک کە کە هەمووی هەموو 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 عونسوڕەکان ڕێژەیەکی تایبەتی هەیە کە لەبێ لەسەر لەناو ئەو تەماتەیا لەناو ئەو خەیارە هەبێت بەدەر لەوە زیاد بوون ئەبێتە هۆی نەخۆشی بۆ کەسەکە یا بۆ مرۆڤەکەمان. بەڵێ زۆر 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 سپاس دەستتان خۆش بێ بەهیوای سەرکەوتن بەهیوای کاری باشتر بەهیوای ئەوەی ئەم بانکە لە شاری سلێمانی ببێتە بانکێکی گرنگ بۆ ناوچەکەمان و بتوانین ئێمە بۆ چەند دەیەیەکی تر بۆ نەوەکانی تر بتوانین سوودی لێ بینن و و بەروبوومی کشتوکاڵیمان لە ناوچەکەمانا زیاتر گرنگی پێ بەین زۆر زۆر دەستی ئێوەش خۆش بێت سپاستان ئەکەم منیش کۆتا قسەم ئەگەر بڵێم ئیشەڵا لە داهاتووە ئەم gene bank ە ئەبێ کەینە بە ناوەندێکی نیشتیمانی هەرێمی زۆر بە هێز کە لە بواری توێژینەوەی زانستی لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکان کە ئاسایشی خۆراک دابین بکەین بۆ نەوەی داهاتوومان. دەستتان خۆش بێ و بە هیوای سەرکەوتن. دەستتان خۆش بێ. خۆشەویستان ئەمڕۆش هاتینە کۆتایی پرۆگرامەکەمان بە هیوای ئەوەی سوودمان پێ بەخشیبێتن لە ڕێگەی میوانەکانمانەوە هیوای تەندروستیەکی باش و ڕۆژێکی خۆشتان بۆ خوازین. خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێت.